سڵاو خۆشەویستان و کاتتان باش. پێم خۆشە ئەوڕۆکە لەگەڵم بن سیستەمی Think Tank belt تان بۆ باس دەکەم کەوا ئەو شێوە جانتایە بۆ فۆتۆگرافەری ڕۆژنامەوانی زۆر گرنگە بە شێوەی پشتێنە لە پشتێن لە ناوقەت خۆت دەبەستی دواتر دەبینی لە ڤیدیۆکە کە چۆن بەکاری دێنی لەگەڵ من باری بکەینەوە. ئەویان تایبەتە بە لێنزی 24 بە 70 24 بە 70 F 2.8 یان 105 ملیمی بۆ هەر یەک لەو لێنزانە گونجاوە و بەکاردێتن دەتوانین بەکاربینین. براندی Think Tank جۆرێکی زۆر تایبەت و دەگمەنە، زۆر گرنگیشە بۆ فۆتۆگرافەرانی ڕۆژنامەوانی، چونکە بەکارهێنانی وەی کارەکان زۆر ئاسان و خێرا دەکاتن بە شێوەیەک کەوا ئەگەر بێت و کەلوپەلەکان لەناو کۆڵە پشت بێتن پێویستە بهینیە خوارێ و لێنزەکە بگۆڕی ئەوە کات لێ دەگریتن ئەگەر هاتوو پێویستت بە لێنز گۆڕین بوو، بەڵام ئەگەر ئەوە بەکاربێنی هەموو کات لەبەر دەستە زۆر ئاسانتر زۆر خێراتر دەتوانین ئیشەکان بکەین. ئەو پلاستیکەی لەگەڵدایە ئەوە لەگەڵ پشتێنەکە دواتر بۆتان باس دەکەم کووە ئەویان زۆر پتەو و زۆر ڕێک بەناو قەتەوە دەنووسێتن. تایبەت و گونجاوە بۆ لێنزی 4 بە 105 یان 24 بە 70 یان 105 ملیمی 2.8 ئەوانە هەر هەمویان دەکرێت لەگەر ئەو جانتایە بەکاری بێنین. دەکرێت ئەو جانتایی لەوە بەکاربێنین کەوا زۆر گونجاوە. لە پێشەوەی بەش پێشەوەی دوو ژیرفان هەیە، دەکرێت ئەو ژیرفانانە notebook ی لە ناو دابنێین، قەڵەمی لە ناو دابنێین و هەروەها دەتوانین پاتری لە ناو دابنێین یان memory لە ناو دابنێین، پاتری قەڵەم لە ناوی دابنێین، هەرێک لەو شتانە دەتوانین لەگەڵی دابنێین. لە بەشی بنەوەی ئەوەیان rain cover هەیە، ئەو rain cover ە زۆر گرنگە، ئەوە لە کاتی ئیشکردندا ئەوە شێوەیە لەسەر جانتاکەی دادەدەینەوە. لێنزەکەمان دەپارێزیتن لە تەڕبوونیش. سەبارەت بە ئەو مۆدێلەی وا دەکرێتن لێرانەش زۆر باش توندی بکەین بۆ ئەوەی لە دەستمان بەر نەبێتەوە. ئەوها بەو شێوە قەپاغەکەی دەردەین، دەکرێت قەپاغی بەسەردا بدەین بەو شێوەیە کە قەپاغەکەمان بەسەردادا ئیدی سەر لێنزەکە دەگریتن لێ ناگەڕێتن. ئەوەی ئەو سانتای دووەم لە بۆ لێنزی حتا بە 200 سانتای زۆر گونجاوە. مۆدێلی ئەم سانتایەتان با بۆ باس کەم. ئەوەیان fit ە لە بۆ 70 200، لە بۆ لێنزی 100 بە 400، لە بۆ لێنزی 80 بە 400، بۆ هەر یەک لەو لێنزانە بەکاردێتن. مۆدێلەکەشی Screen 75 pop down ە، version سێیەکەیتی، ساڵی تازەکەشی 2017. ئەو لێنزە ئەو بورن ئەو جانتایە ئەو جۆرەکێتی لە بەش پێشەوەی جیفانەک هەیە، ببوون لە بەش پشتەوەی جیفانەک هەیە، دەتوانی ئەشێ لە ناودا بنرێتن و لێرە دەتوانی لێنزەکە لە ناوی دابنێیت. لێنزمان لە ناوی دانا، ئەو جارە دەتوانێت ببوورنەوە بەش پێشەوەی بۆ مخۆشم کرد، ئەوەی بەسەری دادەخرێەوە. ئەوە تایبەت بە لێنزی 7200. لۆ ئەوەی کۆمپانیا حسابی ئەوەی کردیە، ئەو خشەخشەی ئەو دەنگەی لێزگەکە ئەوەندە دەنگی نێتن، هەر دەستی ئەوەی قوفڵ دەکەی ئیدی ئەو دەنگە نامینێتن. بەڵام ئەگەر لە ئیشدا نەبووی دەتوانین ئەوەی ئاوا لێ دەکەی، ئیتر قوفڵ دەبیتن، کەس ناتوانێتن بەبێ ئاگای تو شتێک بکات. بەشی بنەوەی، بەشی بنەوەی ئەو وای دروست کردی بۆی بتوانین لێنسی گەورەتر بەکاربێنین، یان ئەگەر هاتوو لە کاتی ئیشدا بووین کە دواتر لە کۆتای ڤیدیۆیەکە دەبینن چۆن بەکاری دێنم. ئەم جۆرە زانتاکە درێژتر دەبێت. ئێستاکە دەتوانین ئەو لێنزە بۆ نمونە لە کاتی ئیشداینە لێنزەکەمان لەسەر body کامێراکە لا دەبین و ئەو جۆرە سەیر بوویتەوە هیچ کێشەیەکی نییە، سەرەکەی بە سەریدا دەخەینەوە. دووبارە ئەوەشیان لە بەشی بنەوەی بەرگی بارانی تێدایە، دژی باران بەرگەکە بە سەریدا دەدەینەوە بۆ ئەوەی پارێزراویتن لە باران. بارانیش بەکاری لێ ناکاتن. شتێکی زۆر پرۆفیشناڵ و زۆر گونجاوە و زۆر تایبەتیشە، یعنی ئەوە بۆ ئەو شوێنانە بەکاردێتن ئەگەر هات photographer لە کاتی مەدانی جەنگ و ئەوانە بوو، یان ئەگەر هاتوو لە press conference و لە ئیشی مەدانی ڕۆژنامەوانی بوو، دەکرێتن photographer ی wedding و ئەوانەش بەکاری بێنن. ئەوانیش زۆر گونجاوە، چونکە پێویست ناکە ئەوان کۆڵە پشتەر بگرن، بە تەنێ body کامێراکەیان بەسە لەگەر دوو لێنز یان سێ لێنز، چەندی لەوانە بتەوێتن هەیە مۆدێلی تر بۆ لە بۆ لێنزەکانی تریشەوە پێ گونجاوە لە بۆ دەست دەداتن، دەتوانی ئەوان بکڕیت بەکاربینی لەگەڵی. وەک خۆمان داناوە هەروەکو گوتم ئەوەش لە بەش پێشەوەی جیفانەکی گەورە هەیە، ئەو جیفانە دەتوانین لە بۆ زۆر شت بەکاری بینین، پاتی لە ناودابنێن، دەفتەری لە ناودابنێن، زۆر شتی ئەوها لەگەڵی بەکاربینین. ئەوە دەکاتە جانتاکە، دەرکەی قەپاغی جانتاکە دەکاتە بێدەنگ ئەگەر بمانەوێتن دەنگی نەمینێتن. ئێستاکە بێدەنگە، دەشکرێ لەڕێی ئێرەوە دەنگی هەبیتن. ئێستاکە دەنگی هەیە، کەس ناتوانێت بیکاتەوە. ئەوە مۆدێلی دووەمە. شکێنی جانتاکە بەشە سەرەکیەکەیتی. ئێستا وشیان حازرە. تازە باسی ئەو بەشەم کرد کە لە بەشی دواوەی جانتاکە هەیە، ئەو پلاستیکە. ئەگەر بێت تەماشای ئەو جانتایە بکەین، ئەو جیانەی هەیە و حەڵقانەی لە بۆی دروست کردیە و دەتوانین بە دوو شێوە بەکاری بینین، یان ئەوە تەیە ئەوە ئەوەی بۆ ناویتن، ئەوەی بە ناوی دەبڕین. ئەوەی قەیم بیت و نەشجوولێتن کە بە پشتی خۆمان وەکرد ئەولا ئەولا نەکاتن، یانیش دەکرێت ئەو پلاستیکە دەربینین بە تەنێ ئەوەی دەبینین. بۆ نوعێک دەتوانی بیبێ پشتەوەی خۆت، دەتوانی بینیە پێشەوە، توی ویستمان دەتوانی بیگۆڕین و بهێنین و بیبین. ئێستا ڕێک لە بۆ سایزی منە، هەموو جۆرە قەبارەیەکێتی. ئەوەی من medium، small to medium ە. medium to large ی هەیە، large to X large ی هەیە. هەمان شێوە دەتوانێت حتا دوو سەدەکەش لەسەر حەفتاکەش لەسەری دابنین. ئێستاکە ئەوە ئامادەیە لە بۆ بەکارهێنان هەر کاتێک ئیشی مەدانیدا دەتوانم سوودی لێ بکەین و زۆر گونجاوە و شتێکی زۆر تایبەت و پتەوە هیچ کاتێک هەست بە ماندیبوون ناکەیت. خۆشەویستان ئێستاکە باسی ئەوە دەکەین کەوا چۆن بەکاری بینی. بێگومان ئەوەیان بەپێی قیاسی ناوقەدی خۆمان هەریەکە و سایزەکەی دایدەنێین دوای ئەوەی کەوا دڵنیا بووین قیاسەکەی گونجاوە ئەو کات دێین دەیبەستین. بۆ نمونە ئەوەیان جانتای 7200 بەو جۆرە لەگەری دادەنێین. هەروەکو گوتم ئەگەر بمانەوێت بە سابتی لە یەک جێ بیچن ئەو پلاستیکە لە ناو یەک لە حەڵقەکان کە ئەو جێیەکە بە خۆمان پێمان باشە لێی بیچن لەوێ دایدەنێین. ئیدی دواتر دێین تۆکی دەکەین قفلی دەکەین. ئەوەیانەوە بەستەمە بەنسبەت جانتاکەی تر عینە بە هەمان شێوە چۆنی بمانەوێتن لەو جێیە دایدەنێین یان جوولەی بکاتن، ینی کە لە مەبەستم لەوەی جوولەی بکاتن هەر جێیەکەوە بمانەوێتن بیهێنین و بیسوڕێن. ئێستا پێتان دەڵێم کە چۆنە. بەستامە ئێستاکە جانتای حەفتا دوو سەتەکە جێی سابتە، بەڵام ئەویان هەر جێیەک بمانەوێتن بتوانین بهێنین بیبەینە دواوە بهێنینەوە پێشەوە. لێنسەکەی دەکەینە ناوی قاقەکەی سەرەکەی باڵێن هەردەدەینەوە دواتر توندی دەکەین دەبینەوە دواوە. هەر کاتێک پێویستمان بە گۆڕان هەبوو بیگۆڕینەوە لێنزە بەکاربینین بە ئاسانی دەتوانین دەربینین و دووبارە لایدەنینەوە سەری دووبارە دەیگەڕینەوە جێ خۆی مەبەستم. جا دوو سەتەکە ئەویان هەر وەکو ئیشارەتم پێدا دەکرێت بە بێدەنگی بێنینەوە ئەو دەنگەی نێتن ئەوها قفلی دەکەین ئێستاکە هەر چۆنی بمانەوێتن بەکاری دێنین بەبێ ئەوەی دەنگی بێتن. لێنزەکە دادەنێین ناوی زۆر بە ئاسانی. باسی ئەوەم کرد کەوا ئەو جانتایە درێژ دەبیت. ئەو زنجیرەی بنەوەی دەکەینەوە بۆ ئەوەی لێنزەکە بەهودەوە جێ بکتەوە لە ناو جانتاکە. من تۆزێک زیاد بردمە پشتەوە ئێستاکە زۆر بە خۆشی بەکاری دێنین دەتوانین بێ کێشە هەر کاتێک ویستمان بۆ دواوە بۆ پێشەوە چۆنی بمانوێتن. و لە کاتێکدا کە ئیشمان پێی نەما و لە ئیش تەواو بووین دەتوانین بە شێوەیەکی تریش هەری بگرین. بەو جۆرە دەیکەینەوە. دەکرێتن ئەو شێوەیە بەکاری بینین بەس شاماندا دەین و زۆر بەبێ کێشە هیچ ترسێک لەسەر لێنزەکان نییە و دەتوانین ئیشەکەی خۆمان تەواو بکەین. زۆر خۆشحاڵ بووم کە لەگەڵم بوون بۆ بینینی ئەو ڤیدیۆیە. هیوادارم subscribe ی channel ەکەم بکەن و هەر پرسیارێک و تێبینیەکتان هەبوو لە comment لە بۆمی دابنێن، بێگومان وەڵامتان دەدەمەوە.